کوردی. وانەی سێیەم. بازنەی ژێر ئەم وێنانەی دەنگی زیان تێدایە ڕەنگ دەکەین. موز. موز.
ئەم وشەی زیان تێدایە بە چەماوەیەک دەوری دەدەین. مۆز، بۆق، بزن، قاز، مۆز، بزن، قاز. ڕێزگرتن، ڕێزگرتن لە دایک و باوک و خوشک و براو بە ساڵاچوان و کارمەندانی تەندروستی و هاتوچوو هەروەها دراوسێکانمان یەکێکە لەو ڕەوشتە جوانانەی کەسایەتیمان بەهێز دەکات. زارا یەکێکە لەو منداڵانەی کە بەهۆی بوونی ئەم ڕەوشتە جوانەیەوە تەنانەت گیاندارەکانیش خۆشیان دەوێت.